شتێکی یاساییە وارەکارێکی یاسایی گیراوەتە بەر دەتوانن لە بەش یاسای وەزارەت و دەتوانن لە بەرەوبەرایەتی گشتی ڕاگەیاندن قسە بکەین چونکە کێشەیەکی یاساییە ئەوان چەندین ساڵە مۆڵەتیان تازە نەکردووتەوە و داوایان لێ یەکەین کە مۆڵەتەکانیان تازە بکەنەوە دیارە هەر شتێک کە مۆڵەتەکەی تازە نەکرێتەوە مۆڵەتەکەی بەسەر بچێت ئەبێ ڕێکارێکی یاسایی بەرامبەر بگرێتەوە و هەر کەناڵێک بێت مۆڵەتەکەی تازە بکاتەوە کێشەکەی چارەسەر دەبێت.